بەهیوای کاتەکی پڕ سوود لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی، لاپەڕە 142. لە لاپەڕە 142 گەیشتمە بڕەکە سادە بکە، ئەگەر توانرا پاشان بەهاکەی بدۆزەوە بەپێی بەهای گۆڕاوەکە. پرسیاری 17. سێ س کۆ نۆ س کەم چار کاتەک س دەکاتە چوار. لێرانە سێ س کۆ نۆ س کەم چوار. سێ س و کۆ نۆ س سادەیان دەکەم چونکە ئەو دوو ڕادانە پێک دەچن لە یەک دەچن دەیانکەمە سێ کۆ نۆ یەکسانە بە 12، سئەکەش دەنووسرێتەوە ئەوجا کەم چار دەنووسمەوە. پاشان دوازدەکەی دەنووسمەوە لە جیاتی پیتی س ژمارە چار دادەنێم. کەم چارەکەی وەکو خۆی دەینمە خوارێ ئەوجا چاری 12 جاران چار دەکات 48، کەمەکە دێتە خوارێ چارەکە دێتە خوارێ. ئێستا 48 چاری لێ بڕوا یەکسانە بە 44. پرسیارەکەی پاشەوی پرسیاری 18، 22 م کەم 19 م کۆ 17 کاتێک م یەکسانە بە نۆ. 22 م کەم 19 م کۆ 17 کاتێک م یەکسانە بە نۆ. 22 م کەم 19 م چاکیان دەکەم ڕێکیان دێخم. 22 نۆزدەی لێ بڕوا 19 20 21 23 دەمینێتەوە سێ م. ئەوجا کۆ حەڤدەکەی وەکو خۆی دەینمە خوارێ. پاشان سێ جاران م کردیە نۆ، کۆ حەڤدەکە وەکو خۆی دێتە خوارێ. ئەوجا سێ جاران نۆ دەکا 27، کۆ حەڤدە وەکو خۆی دێتە خوارێ. ئێستا 27 و حەڤدەی کۆ بکەمەوە حەفت و حەفت چاردە، دوو یەک سێ یەکیش چار یەکسانە بە 44. بگەڕێمەوە لای پرسیارەکان. پرسیاری ژمارە 19. 356 کۆی بکەمەوە لەگەڵ 13 ئە کۆی بکەمەوە لەگەڵ کەمی کەم لەگەڵ حەفت ئە کاتێک ئە دەکاتە 20. پرسیارەکەم نووسیتەوە. 356 وەکو خۆی دەینمە خوارێ، کۆیەکەی دەنووسمەوە. 13 ئە کەم حەفت ئا، 13 حەفتی لێ بڕوا دەکاتە شەش ئەو پیتە. ئەوجە دیسان 356ی وەکو خۆی دەنووسمەوە، کۆیەکەی وەکو خۆی دەنووسمەوە، شەشی وەکو خۆی دەنووسمەوە، جارانی پیتەکە دەکاتە 20. ئێستا دیسان 356 وەکو خۆی، کۆیەکە وەکو خۆی، شەش جاران 20 دەکا 120. ئێستا 356ی کۆ دەکەمەوە لەگەڵ 120ی. شەش و سفر شەش، پێنج و دوو حەفت، سێ و یەکیش چار، 476. بەهای بڕەکە 476. ئێستا دێمە لای پرسیاری 20. سێ س کۆ شەش س کەم 59 کۆ هەشت د. لێرە دوو گۆڕاوم هەیە، سئەکە دەکاتە 12، دئەکەش دەکاتە هەشت. 16 س دە س کۆ شەش س کەم 59 کۆ هەشت د. لێرانە دەتوانم بڕەکەی تۆزەک سادەکەم، چونکە دە س و شەش سم هەیە، دەتوانم کۆیان کەمەوە دەبنە 16 س کەم 59 کۆ هەشت د. ئێستا 16 جارانی 12، چونکە پیتی س دەکا 12، کەم 59، کۆیەکەی وەکو خۆی دێنمە خوارێ، هەشتەکە وەکو خۆی، جارانی پیتی د دەکەم کە ئەویش هەر دەکاتە هەشت.. ئێستا 16 جاران دوازدەی دەکەم، 16 جاران 12 کردیا 192، کەمەکەی وەکو خۆی دەینمە خوارێ، 59 وەکو خۆی، کۆیەکە وەکو خۆی، هەشت جاران هەشت دەکاتە 64. ئێستا 192 ی کەم 59 ی دەکەم، دوو نۆی لێ بڕوا نابی، 12 نۆی لێ بڕوا دەکا سێ، هەشت پێنجی لێ بڕوا دەکا سێ، یەکەکەش وەکو خۆی دێتە خوارێ. ئەوجە کۆیەکەی دێتە خوارێ، شازدەکەش وەکو خۆی دەینمە، شەست و چارەکەش وەکو خۆی دەنووسمەوە. ئێستا ئەو دوو ژمارەی کۆ دەکەمەوە، سێ کۆ چوار دەکا حەفت، سێ کۆ شەش دەکا نۆ، یەکیش دێتە خوارێ. ژمارەکە بووە بەهایەکە کردیە 197. تەواو بووم لەو پرسیارانە دێمە لای بەهای هەر یەکە لەو بڕانە بدۆزەوە بە پێی بەهای گۆڕاوەکە. پرسیاری 21، دوو د توان دوو کۆ ب س کە پیتی د دەکاتە حەفت، پیتی ب دەکاتە 25، پیتی س یەکسانە بە چوار. لێرانە هەر سێ پیتەکانم نووسیە، حەفت و 25 و چار، دوو د توان دوو کۆ ب س. ئێستا هیچ ڕادەی لە یەکچوو نییە، یەکسەر لە جیاتی ژمارە لە جیاتی پیتەکان ژمارە دادەنێم، دووەکەی وەکو خۆی دەنووسمەوە، جارانی پیتی د دەکاتە حەفت توان دوو، کۆیەکە وەکو خۆی دێتە خوارێ، پیتی ب دەکاتە 25، جارانی پیتی س یش دەکاتە چوار. لە هەنگاوی دووەم دووەکەی دەینمە خوارێ، جارانی دەینمە خوارێ، حەفت جاران حەفت 49، کۆیەکە دێتە خوارێ، 25 جاران چار یەکسانە بە 100. لە هەنگاوی سێیەم دوو جاران 49، دوو جاران نۆ 18، دوو جاران چار هەشت، یەکیش نۆ، کۆیەکە دێتە خوارێ، سەدەکە دێتە خوارێ. ئەوجە لە هەنگاوی پاشی ئەو هەنگاوەی 98 کۆ 100 دەکاتە 198. پرسیاری 22، یەک بەسەر دوو س یان نیو س کەم دوو ب کۆ م کاتەک س یەکسانە بە 20، ب یەکسانە بە چار، م یەکسانە بە دە. پرسیاری 22، یەک بەسەر دوو س کۆ دوو ب کۆ م، س یەکسانە 20، ب یەکسانە چوار، م یش یەکسانە بە دە. ئێستا نیوەکەی وەکو خۆی دەنووسمەوە، یان دەتوانم بنووسم سفر فاریزە پێنج ئەگەر بمەوێ، بەڵام پێویست ناکا لێرە. نیو جاران 20 کۆ دوو وەکو خۆی دێتە خوارێ، جاران بئەکە دەکاتە چار، کۆ مئیش دەکاتە دە. ئێستا نیو جاران 20 هەر وەکو ئەوەی وایە بیستی دا بەشی دووی بکەم دەکاتە دە. کۆی دەکەمەوە لەگەڵ دوو جاران چار یەکسانە بە هەشت، کۆی دەکەمەوە لەگەڵ دە. ئێستا دە کۆ دە کۆ هەشت دەکاتە 28. 28. ئەوە دواهەمین پرسیاری لاپەڕە 42 بوو کە دەربارەی بابەتی بڕ و ڕادەکان و سادەکردنی بڕەکان لە جیاتی دانان و شیکارکردن و دیتنەوەی بەهای بڕەکان، بڕەکان هەموویان بڕە جەبری بوون، کردمە بڕی ژمارەیی، بەهایەکەش لە کۆتایی بە ئەژمێرکردن و لێکدان، کۆکردنەوە، دابەشکردن، کەمکردنەوە بە پێی کردارەکان بڕەکە دەرچوو. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە. خوێندکاری ژیر هەتا وانەی داهاتوو هەر بژی.